ئاخۆ ئەکرێ بەهۆی دەرنەچوون لە پشکنیی پزیشکی لە گواستنەوەی یاریزانێک لایەنەیەکەوە بۆیانەیەکی دیکە وێڕای ڕێککەوتن و هەموو شتێک گرێبەستەکە هەڵبۆشێتەوە بەڵێ بێگومان بە دڵنیاییەوە چۆن ئەمە ڕوشی داوە سەیریکەن ئەمە پاتریک شیکە ساڵانێک یاریزانی یانەی ڕۆما بوو ویستی بچێتە یوڤنتۆس هەموو شتێکی تەواو کرد گرێبەستیشی کرد درێستیشی بەرزکردەوە بەڵام کاتێک پشکنینیان بۆ کرد دەرکەوت کە کێشە هەیە کەواتە با هەڵوەسە لەسەر ئەو یاریزانانە بکەین کە لە پشکنینی پزیشکی دەرنەچوون گواستنەوەیان لایەنەیەکەوە بۆیانێکی دیکە شکستیێنە ساڵی 2015 ڕادامیل فالکاو بەهۆی توانای جەستەییەوە نەیتوانی لە ئایسی ڕۆماوە لە ئایسی مۆناکۆ ئس مۆناکۆ یعنی بە پێسەوانەوە لە چێلسیەوە بچێتە مۆناکۆ لەبەر ئەوەی کاتێک کە پشکنینی پزیشکیان بۆ کرد سەیران کرد توانای جەستەییەکی وەکو پێویست نیە پزیشکەکانی مۆناکۆ وتیان ئەم یاریزانە توانای جەستەیی باش نییە بۆیە نامانێت ئەمە کەی بوو لە مانگی 12 ئەو ساڵەدا بوو بەڵام ئەم یاریزانە مایەوە هەتا کەی هەتا هاوین هات لە ماوەی ئەو 3-4 مانگەیە لەگەڵ چێلسی بەردەوام بوو دوای ئەوەی کە هاوین تەواو بوو جارشکە یعنی زستان تەواو بوو لە هاوین دا چوو پشکنینی کرد بۆیان دەرکەوت کە توانای جەستەیی باش بووە ئیتر وتیان زەحمەت نەبێ ئەتوانی بیت باشە نوان کۆکانۆ یەکێکە لەو یاریزانانی کە سەردەمانێک لە یانەکانی ئەوروپادا بەتایبەت لە ئارسینال یاریزانێکی زۆر باش بوو نوان کۆکانۆ لە ساڵی 1996 لە ئایاکسەوە لەگەڵ ئایاسدا بوو بوو بە پاڵەوانی هەڵبژاردنی نایجیریا بوو بە پاڵەوانی ئۆلۆمپیاد و ئەو کاتە لە یانەی ئایاکسە مەسەردام یاری دەکرد یانە ئینتەر میلان ئیتاڵی ویستیان گرێبەستی لەگەڵدا بکەن لەگەڵ سەر هەموو شتێک ڕێککەوتن هاتن پشکنینیان بۆ کرد دەرکەوت لە کێشەی لەکوێ هەیە لە دڵیدا هەیە بۆیە یانەی ئینتەر میلان ڕاوەستان لەسەر گرێبەستنەکە ڕایانگرت گرێبەستەکان لەگەڵدا نەکرد نوان کۆکانۆ بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە ناچار و بچێنە شەرگەرێکی گەورەی دڵ بکا ماوەیەک لە یاریگەکان دوور بکەوێتەوە لە یانەی ئینتەر میلان لەسەری ڕاوەستان هەتا مانگی چوارتە ئەم یاریزانە بە تەواوی چاک بووە هیچ کێشەی نەما ئەنجا ئەو کاتە گرێبەستی لەگەڵدا کرا یاریزانێکی دیکە ڤیکتۆر ڤالدێزە یەکێک لە گۆڵپارێزە بەناوبانگەکانی دنیا واروای یانەی بارسلۆنا ئەو گۆڵپارێزەی لەگەڵ سەرەتاکانی گواردیۆلادا زۆر باش دەدرەوشایەوە کاتێک کە ئیتر گەیشتە نزیکبوونەوە لە کۆتاییەکانی کاروانی وەرزشی لە ساڵی 2014دا ویستی لە بارسلۆناوە بچێتە مۆناکۆی فەڕەنسی پێدەچێت لەبەر ئەوەی کە چەند جارێک مۆناکۆ دەبینین لە چوونی یاریزاناندا شکستیان هێناوە پێدەچێت پشکنینەکانی مۆناکۆ زۆر تون بن بەتایبەت شتێک هەیە پشکنینی یاریزان لایەنەیەکەوە بۆیانێکی دیکە جیاوازە پێوانەکان لایەنەیەکەوە بۆیانێکی دیکە جیاوازە بە نمونە ئەم یانەیە لەوانەیە چاوپۆشی لە هەندێک وردەکاری بکا مەسەلەن یاریزانەکە جووی گرانە ئەم چاوپۆشی دێکا بەڵام یانێکی دیکە نا ئەڵێ ئەبێ ئەم یاریزانە جووی مەزبوو بێ ئەنجا گرێبەستەکەی لەگەڵدا دەکەم یاخود دەڵێ توانای جەستەیی باش نییە ماسورکەیەکی لاوازە هەندێک یانە ئەڵێن مشکلە نیە ئمە خۆمان مەشقی پێ دەکەین دەتوانین باشی بێن هەندێک جانە دەڵێن نەخێت ئێمە نامانەوێت یاخود چەوری پێی دەڵێن تۆ ئەوەنە ڕێژەکەت ئەوەندەیە دەکرێت کەمی بکەیتەوە بڕۆ ئەوەندە ماوە وەرگرە بەڵام هەندێک جانە ئەڵێن نەخێت ئێمە کە یاریزانەکە هات کۆمپلیت بە مەزبووتی دەمانەوێت بۆیە ڤالدێز یەکێکە لەو یاریزانانەی کە لە بارسلۆناوە نەیتوانی بچێتە مۆناکۆ بۆی هەمان حاڵەتەوە ساڵی 2009 ئاندرێ ئارشاڤین دیارترین یاریزانی ڕووسیا بوو لەگەڵ هەڵبژاردەی ڕوسیادا ناوبانگێکی باشی پەیا کرد بوو قۆناغێکی باشی لە یۆرۆپەتا بڕی بوو ساڵی 2009 یانەی ئارسنال ویستیان گرێبەستی لەگەڵدا بکەن ئەم یاریزانە پێشتر لە زینیت بوو جاری یەکەم پشکنیان لەگەڵدا کرد بۆیان دەرکەوت کە ئارشاڤین نەخۆشی دڵی هەیە کێشەی لە دڵیدا هەیە بۆیە گرێبەستەکەیان لەگەڵدا نەکرد شکستەکە بابەتەکە شکستی هێنا چیرۆکێکی شەیە لەسەر ئەم بابەتە لە کە ئاندرێ ئارشاڤین لە 8 چرکەی کۆتایی بازاڕی گواستنەوەی ئەو ساڵەدا 2009 کە باسی دەکەم دوار یعنی لە 28 چرکەدا لە زینیتەوە چوو بۆ ئارسینال و گرێبەستەکە واژووکرا لە نێوان هەردوویانە ڕازی بوون و یاریزانەکەش ڕازی بوو ئەنجا گرێبەستەکەیان نارد بۆ یوفا یعنی بە 8 چرکە دەکرا ئەم مێژوو هەمووی بگۆڕە چونکە ئارشاڤین سەردەمانێک بوو بە یەکێکدا باشترین یاریزانەکانی ئارسینال لویک ڕیمی یاریشکانێکی دیکەیە ئەمە زۆر بەناوبانگە بەشێشی یانی ناوبانگەکەشی بۆ ئەم ڕووداوە دەگەڕێتەوە کە دەبوو گواستنەوەک ڕوودا چۆن ساڵی 2014 لە کوینز پارک رینجەرزەوە ویستی بە 8 ملیۆن و نیو پاوەند بچێتە یانەی لیڤەرپول چووە لیڤەرپول لەوێ پشکنینیان بۆ کرد بۆیان دەرکەوت کە ئەمە تۆزێک کێشی هەیە ما هەفتەیەک مایەوە مەشقی کرد بەڵام جارێکی دیکە پشکنینیان بۆ کردەوە وتیان نەخێت بابەتەکە زۆر خراپە ئەم یاریزانە نەخۆشی دڵی هەیە سەرۆکی ئەو کاتی کوینز پارک رینجەرز قسەی کرد وتی ئێمە بەرەوەی کە بێ یعنی لای خۆمان پشکنینمان کردووە ئەم یاریزانە هیچ کێشەی نیە پێمان سەیرە
پشکنینەکانی لیڤەرپول دەڵێن نەخۆشی دڵی هەیە. بۆیە لیڤەرپول پاشگەز بووە لە گرێبەستکردن. دێم بابا ئەو یاریزانەیە کە هاندەرانی لیڤەرپول بەڕاستی خۆشیان ناوێت. ئەو ساڵی کە لە هۆفنهایم بوو دوزار چی کرد؟ شکستی هێنا. ساڵی 2011 ویستی بچێتە شتوتگارت بەڵام بەهۆی ئەوەی کە ئەژنۆی تەواو نەبوو لە پشکنینەکانە دەرنەچوو شکستی هێنا. ساڵی 2013 ئەمجارە ویستی بچێتە ستۆکستی جێکەم جار بۆ شتوتگارت بوو دوایە بۆ ستۆکستی بە هەمان شێوە لە ئەژنۆیدا شکستی هێنا پشکنینەکان نەیتوانی بچێتە ئەو دویانەیە بەڵام دواتر یانەی چێلسی هاتە سەر هێڵ و پشکنینی نوێیان بۆ کردەوە دەرکەوت یانەی چێلسی پزیشکەکانی چێلسی باوەڕیان بەوە هەبوو کە ئەمە هیچ کێشەی نیە و دەکرێت بێتە یانەکە ئەمە چێیە ئەمە نەبیل فەقیرە یەکێک بوو لەو یاریزانانەی کە پێشبینی دەکرا کە زۆر گران بێ نرخی و بێ بە ئەستێرەیەکی گەورە نرخەکەی گەشتە بۆ 55 ملیۆن پاوەند واتە لە لیڤەرپول ئامادە بوو بە 55 ملیۆن پاوەند نەبیل فەقیر بوو گوازێتەوە ڕیزەکانی لە لیۆنەوە گرێبەستیان لەگەڵدا کرد هەموو شتێک تەواو بوو هەردووییانە ڕازی بوون کاتێک کە چوو بۆ پشکنین لە ساڵی 2018دا پزیشکەکانی لیڤەرپول لیڤەرپولیش پێچێت توند بێت لە بابەتی پشکنینە پزیشکەکانی لیڤەرپول یان زۆر داوای لێبوورد نەکەین ئەم یاریزانە ئەژنۆی تەواو نییە بۆیە نابێت بێگومان ئەم بابەتە چیرۆکی سەیری تێدایە ئەو کاتە برایەکی لە دایکەوە برای شیری پێ بڵێن برایەک لە دایکەوە دایک لە باوکەوە هەبوو بەڕێوەبەری کارەکانی نەبیر فەقیر بوو ئەو پاشەوەی کە گواستنەوەکە شکستی هێنا و ئەو هەلە گەورەی لەدەستدا نەبیر فەقیر هاتە سەر تەلەڤیزۆن و چاوپێکەوتنی کرد وتی براکەم بۆ کاری شکستی هێنانی ئەمەیە چونکە زۆر گرسەگرسی لە گواستنەوەکەدا کردووە و وای کردووە کە برادرانی لیڤەرپول سارد ببنەوە ڤان نیستەلرۆی یەکێکە لە دیارترین یاریزانە هۆڵەندیەکان ساڵی 2020 لە PSV ئایندهۆڤنەوە بچێتە مانچستەر یونایتد بەڵام ئەو کاتە پشکنینی بۆ کرا وتیان تۆ ئەژنۆت کێشەی هەیە بۆیە مانچستەر یونایتد خەریک بوو پاشگەز بێتەوە بەڵام ئەو کاتە ڕاهێنەرێک هەبوو کە ناوی سێر ئەلێکس فێرگسۆن بوو لە 19 ملیۆن پاوەند یاریزانەکەی ڕازی کردبوو و PSV-شی ڕازی کردبوو هێنای بۆ یانەکە وتی من هەوڵ دەدەم کێشەی ئەژنۆ بە مەشقدانی بەردەوام چارەسەر بکەم ئەوە بوو هاتە ئەو یانەیە و مێژوویەکی زۆر گەورەی لەگەڵ مانچستەر یونایتددا نووسیەوە لە 219یاریدا 150 گۆڵی بۆ یانەکە تۆمار کرد دواتریش ڕوویکردا ریال مەدرید ئەمە کۆی ئەو یاریزانانە بوون کە لە پشکنینی گشتیدا شکستیان هێنا بوو